لە سیروانەوە دکتۆر ئەشواق جاف کاندیدی پارتی دیموکراتی کوردستان بۆ پەرلەمانی عێراق لەگەڵمان دەبێت. دکتۆر ئەشواق ئەم کاتت باش لەبارەی ئەو کەیسەیەوە لە دوای ساڵی 2004ەوە قسەی لەسەر دەکرێت، بەڵام سەد لە سەد جێبەجێ نەکراوە. ئێوە پلانتان چیە بۆ ئەوەی لە خولی داهاتوو بتوان قاربووی ئەو زیان لێکەوتوانە بکرێتەوە؟ بەڵێ، سڵاو لە جنابێت وە لە بینارانی کەی 24 خۆشەویست. ئێمە وەکو کاندیدانی پارتی دیموکراتی کوردستان و هەروەهاش وەکو پەرلەمانتاری خولی دووهەم و سێهەم، ئەم پرۆژێ یاسایە کارمان لەسەر کردووە و چەندەها کۆبوونەوەمان کردووە لەگەڵ نوێنەرانی ئەو کەیسانە کە داخلی ئەم پرۆژێ یاسا کراوە. و ئەمڕەش نووسە ڕەوانەی حکومەتی عێراقی کراوە لە 4 لایەن: وەزارەتی شەهیدان و ئەنفال کراوەکانی هەرێمی کوردستان، وەزارەتی مافی مرۆڤی حکومەتی ئیتیحادی پێش ئەوەی هەڵبوشێتەوە، و هەروەهاش لجنەی شەهیدانی پەرلەمانی عێراق و لجنەی مافی مرۆڤی پەرلەمانی عێراق لە خولی دووهەم. هەمومان ئەو ڕەشنووسەمان ئاراستەی حکومەتی عێراقیمان کرد بۆ ئەوەی تەوحید بکرێت بە یەک ڕەشنووس و بینێت جارێکی تر بۆ پەرلەمانی عێراق. لەوانەیە کەسێک لە هاوڵاتیان بپرسێت ئەوە بکات، ئەی ئێوە پەرلەمانتار نەبوون، بۆچی ئەو ڕەشنووسانەتان ڕەوانەی حکومەتی عێراقیتان کرد؟ بریاری مەحکەمەی ئیتیحادی هەیە لەسەر داواکاری حکومەتی عێراقی ئەو کاتە کە هەر یاسایەک لانی ئیدارەی تیای دەبێت لەلایەن حکومەت ڕەوانەی پەرلەمان بکرێت. بۆیە ئێمە ئەم 4 ڕەشنووسە ڕەوانەی حکومەتی عێراقمان کرد بۆ ئەوەی تەوحید بکرێت لە ڕەشنووسێک و جارێکی تر بینرێت بۆ پەرلەمان، بۆ ئەوەی ئێمە پەسەندی بکەین. بەڵام خولی دووهەم تەواو بوو و حکومەتی عێراق نەیناد. خولی سێهەم من وەکو ئەندامی لجنەی مافی مرۆڤ چەندەها نووسراوکم ئاراستەی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی ئەو کات بوو، بەڵام بە دیانوشەری داعش و نەبوونی پارە و قەیرانی دارایی ڕەوانەی پەرلەمانی عێراق نەکرا. بۆیە یەکێک لەو کارانە کە ئێمە وەکو فراکسیۆنی پارتی و هەروەهاش وەکو پارتی دیموکراتی کوردستانی لە چوارچێوەی کارنامەی ئەو فراکسیۆنێ بۆ خولی پێنجەم قەرەبووکردنی زیان لێکەوتنەکانی دەستی ڕێژەمی بەعس. ئەم یاسایە کێ دەگرێتەوە؟ نەکو تەنها ئەوانەی کە بە چەکی کیمیاوی شەهید کراون، ئەوانەی کە بەرکەوتەی چەکی کیمیاوی کەم ئەندام بوون، و هەروەهاش ئەوانەی کە جینۆساید کراون لە گۆرە بەکۆمەڵەکان، ئەوانەی کە ئاوارەی تورکیە و سووریا و ئێران بوون و مافەکانیان بەدەست نەهێنەوە تا ئێستا، و هەروەهاش ئاوادانکردنەوەی ئەو گوندانە کە خابوور کراون لەسەر دەستی ڕێژەمی بەعس، و هەموو ئەو ناوچانە کە لەسەر دەستی ڕێژەمی بەعس وێران کرا. ئەو هەمووان شوێنیان لەناو ئەم ڕەشنووسە جێگیر کراوە، و بۆیەش ئێمە هەولی ئەو دەدەین کە لە خولی پێنجەم ئەم یاسایە پەسەند بکرێت. باشە، دکتۆر ئەشواق، یعنی قەبارەی زیانەکان سەرووی 380 ملیارد دۆلارە، قەبارەیەکی گەلەک زۆرە. یعنی ئێوە ئەو بەربەستانە چین کە حکوومەتی عێراق یاخود لە پەرلەمانی عێراق دەکرێتە بەردەم ئەو پرۆسەیە و نانەوێت بە شێوەیەکی تەندروست جێبەجێ بکرێت؟ یعنی بەربەستەکان زیاتر چین؟ ئایا هیواک هەیە کە بتواندرێت لە خولی داهاتوو ئەو پرۆژە یاسایە بچێتە بواری جێبەجێکردنەوە؟ من ئەڵێم بەداخەوە دووبارە ئەەکەمەوە، ئەو عیبارەی من بەبەردەوامی دووبارەی دەکەمەوە. هەندێک لەو دەم و چاوانای دوای 2023 بە هەمان عقلەتی پێش 2023 کار دەکەن. بۆیە ئەمە خاڵێکی سەرەکیە کە بەربەست بوو بەرامبەر ئەوەی کە مافی ملەتی کورد مافەکەی خۆی بەدەست بێنێت کە لە دەستور چەسپاوە. بەڵام بەداخەوە هەندێک لەو دەم و چاوانە کە لە دوای 2023 دەسەڵاتیان گردە بەر هێشتان بە عقلەتی پێش 2023 کاریان دەکرد. بە بەڵگەشەوە ئەم قسانە لە خولی دووهەم ئاوارەکانی خۆیان جێگریان کرد لە زندانە سیاسیەکان، لە یاسای زندانی سیاسیەکان. بەڵام ئێمە شەریمان و نەمانمان کرد بۆ ئەوەی ئاوارەکانی خۆمان کە لە سووریا و تورکیا و ئێران جێگریان بکەین، بەڵام ئەوان قبولیان نەکرد. بۆیە مەجبور بووین جێگیرمان کرد لە دەورە ڕشنووسە کە ئاماژەم بە پێکرد ئێستا، کە زیان لێکەوتنەکانی ڕێژەمی دەستی ڕێژەمی بەعس. بە کورتی و مختەسەری، هەندێک کەس هێشتان ڕێگرە بەرامبەر بێ پێدانی مافە. طبعاً ئەمە لە قۆناغی رابردوو بوو طبعاً، و بینی جنابت نەکو تەنها ئەوانەی کە لەسەر دەستی ڕێژەمی بەعس زیانیان لێکەوتەوە، بەڵکو تەنانەتش مافی فەرمانبەرشیان بڕی و مافی ئەو پێشمەرگانەش نادەن کە لە هەمان سەنگەری براکانیان لە هێزەکانی تر وەکو جەیشی عێراقی یان هەر هێزێکی تر لە ژێر چەتری وەزارەتی بەرگری ئامادە نەبوون مافەکانیان بدەن، کەواتە
او عقلية ريقربو ايما خوشبختانا وكو اما جن بيكرد امرش نوسك اما دمان كرد بشيويك ما بدريت بلان بداخل وكو اما جن بيكرد بيانون شر داعش ونبوني بوجة ريقري لكرا بلان استنشر داعش مال العراق وانا قراني دراي كواتر باشا دكتور اشواق يعني لكلكان رابردو فراكسونا كردستانيا كان لبرلمان العراق تشان كرد جشنا تشقونا غيك تاتشان دسكوتي لو همو خلاني كلا برلمان العراق دا ايوا قفتو غوتان لسري كردو شرطان لسري كردو تشقونا غيك تان تي براندو ما بس الدرباري ام بوسي بلا بلا قربو كردو كان جشتو تشقونا غيك تاكويستا وكو اما جن بيكرد اما او تشوار لانا رشنو سكان من اراسي حكومتي عراقي و لاني بيوان دي دار لحكومتي عراقي كوزارتي ما في مروف كاري كجدي كرد لسر توحيد كرديني ام تشوار رشنو سابو نسخيك يك نسخابو اوي بسند بكرت للاني انجماني وزيران رواني حكومتي عفوا رواني برلماني عراق او رشنو سا توحيد كراو بلان بسند كرديني للاني انجماني وزيراني فدرال ماوا و تواتر شرواني برلمان بكريت او او ام باو قناغا قيشتوتا باو قناغا براستي بو الى خولي بينجم ان شاء الله كارلس راو دكين كامر شنوسا انجماني وزيران العراق بسندي لسربكات وبين ريت برلمان العراق بو اي ام وكو برلمانش بسندي بكين بلا اشواق جاف كان دي بار ديمقراطي كردستان بو برلمان العراق سباس كلا سيروان ولا قلما بويت سباس بجنارت